بەخێربێنەوە بۆ KBO Recaps. ئەمڕۆ پوختەی بەشی پێنجەمی ترسناکترین زنجیرە فیلمی تورکیمان بۆ ئامادە کردوون بە ناوی سجین. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. چیرۆکەکەمان لە گوندێک دەست پێ دەکات بە ناوی کارین لە تورکیا کە بە گوندی شێرپەنجەیی ناسراوە، چونکە خەڵکی ئەو گوندە هەر لە دوای لەدایکبوونی منداڵەکان دەیانسووتاندن و لاشەی کەسە مردووەکانیشیان دەسووتاند، ئەوەش بوو بۆ هۆی زیادبوونی ڕێژەی شێرپەنجە تا لە کۆتاییدا حکومەت بڕیاریدا گوندەکە بە دانیشتوانەکەی چۆڵ بکات. چیرۆکەکەش باسی خێزانێک دەکات کە لە گوندەکە دەژین لە دوای چۆڵکردنی و فیلمەکەش لە هەمان ئەو گوندە تۆمار کراوە کە ڕووداوە ڕاستەقینەکە تێیدا ڕوویداوە. لە سەرەتادا هالە دەبینین لە شەوێکی تاریکدا دەچێت بۆ بینینی دایک و باوکی، دەنگێک پێی دەڵێت ئەگەر دەتەوێت دایک و باوکت ببینی پێویستە خۆت بریندار بکەیت، ئەویش ڕوخساری بریندار دەکات و کەسانی نامۆ لە چواردەوری دەبینێت، پاشان دەزانێت هەموو ئەوانە خەون بوون، بەڵام کە خەبەری دەبێتەوە دەبینێت خوێنی لێ دێت. هالە هیچ خوشک و برا و هاوڕێیەکی نەبوو جگە لە بووکەڵەکەی، هەمیشەش دەڵێت ڕوخسار و پرچە سپییەکەی بەدڵ نییە، بۆمان دەردەکەوێت کە باوکی هالە چەندین ساڵە دیار نەماوە و کەس هیچی لەبارەوە نازانێت. هەروەها جنێکیش دەستی بەسەردا گرتووە و بەردەوام بە تەنیا قسە لەگەڵ خۆی دەکات. دایک و داپیرەی هالە دەیانزانی جن دەستی بەسەردا گرتووە، بەڵام هیچ یارمەتیان نەدەدا. پاشان دەچینە لای عەزرای پووری هالە. عەزرا گوێی لە دەنگێک دەبێت لە شوێنی کارەکەی و کاتێک دەگەڕێت مێرووێک دەبینێت بەسەر فەرشێکەوە. لەپڕ خێوێک لە شەوی دەستگیرانەکەی لێیەوە دەردەکەوێت و شتانێکی سەیر دەڵێت. ئینجا هالە دەردەکەوێت کە شێوەیەکی ترسناکی هەیە و بە پەتێک دەیبەستێتەوە، پاشان دەیباتە شوێنێکی نامۆوە، شوێنەکە چەند کەسێکی لێیە کە سحر ئەنجام دەدەن، عەزرا دەبەستنەوە و سحری لێ دەکەن، تا هاوکارێکی بە ناوی فاتیمە یارمەتی عەزرا دەدات و هەڵیدەستێنێتەوە، ڕوخساری پاک دەکاتەوە و قورئانی بەسەردا دەخوێنێت. پاشان کە دەگەڕێتەوە ماڵەوە دەبینێت هالە لە ژوورەکەیدایە و خەریکە قسە لەگەڵ خۆی دەکات، ئینجا دەچێتە لای دایکی و دەبینێت ئەویش بارودۆخی باش نییە و قسە لەگەڵ خۆی دەکات، دواتر ئیبرا دەبینین کە هاوڕێی عەزرایە و دەیەوێت عەزرا هاوسەرگیری لەگەڵ براکەی بکات، ئیبرا دەڵێت عەزرای زۆر خۆشدەوێت و دەیەوێت بە زووترین کات لەگەڵ براکەی هاوسەرگیری بکات چونکە کچێکی باشە، لەپڕ گوێی لە دەنگی کچە بچووکەکەی دەبێت کە دەڵێت ڕقی لە عەزرایە و نایەوێت هەرگیز بیبینێت، لەپڕ دۆڵابەکە بەردەبێتەوە بەسەریدا، بەڵام دەبینێت کچەکەی لە دوایەوەیە و هیچی لێ نەهاتووە، پاشان سەلیمی دەزگیرانی عەزرا دەبینین کە لە ماڵەکەیدا بە تەنها دەژی، چونکە براکەی و دایکی مردوون. خەبەری دەبێتەوە دایکی دەبینێت کە پارچە قوماشێکی پێیە، براکەشی شێوەیەکی زۆر ترسناکی هەیە و بە زەوییەکەدا دەخشێت، دایکی پێی دەڵێت پێویستە لە عەزرا دوور کەویەوە، چونکە ئەگەر هاوسەرگیری بکەن منداڵێکی هاوشێوەی برا بچووکەکەتان دەبێت کە بە درێژایی ژیانی لە ئازاردا دەژی، سەلیم خەبەری دەبێتەوە لە خەونەکەی. بەڵام ئەو پارچە قوماشە دەبینێت کە بە دەست دایکیەوە بوو لە خوار قاچیەوە دانراوە، ئەو شەوە داپیری هالە هەڵدەستێت و دەچێتە ژێر زەمینی خانوەکەوە، جلوبەرگی هاوسەرە کۆچکردووەکەی دەردەهێنێت و پێی دەڵێت ئەو هۆکاری دیارنەمانی کوڕەکەی بووە، هاوسەرەکەی دەردەکەوێت و وەڵامی دەداتەوە، پێی دەڵێت بەڕاستی ویستم لەگەڵمان بمێنێتەوە و لێرە بێت، لە هەمان کاتدا عەزرا گوێی لە دەنگی هالە دەبێت کە بانگی دەکات، لە خانوەکە دەردەچێت و دەزانێت دەنگەکە لە درەختێکەوە دێت، لەو کاتەشدا دایکی لە ژێرزەمینەکەوە دەردەچێت بەبێ ئەوەی عەزرا بیبینێت، کاتێک عەزرا لە درەختەکە نزیک دەبێتەوە لەناکاو هالە قاچی دەگرێت و پێی دەڵێت سەیری دواوە مەکە، لەپڕ براکەی لە دواوە دەبینێت کە شێوەیەکی ترسناکی هەیە، لەو کاتەشدا عەزرا خەبەری دەبێتەوە، بەڵام دەبینێت دایکی لە دەرگا دەدات و لە دەرەوەیە، هالەش هێناویەتیەوە و دەڵێت لە ژێرزەمینەکە بووە و چەقۆیەکیشی بەدەستەوە بووە. ڕۆژی دواتر هالە هەر وەکو ڕۆژەکانی پێشوو بوو، بە بووکەڵەکەی دەڵێت کەوا زۆر پورە عەزرای خۆش دەوێت، بەڵام ئەو جنەی دەستی بەسەردا گرتووە پێی دەڵێت عەزرا ڕقی لێیەتی، هەروەها داپیریشی خۆشی ناوێت، پێی دەڵێت ئەگەر ڕوخساری بووکەڵەکە بسووتێنی ئەوا هۆکارەکەیت بۆ دەردەکەوێت. هالە بە جنەکە دەڵێت درۆ دەکەیت، هەروەها داپیری خۆشی دەوێت و ڕقی لێی نییە، جنەکەش وەڵامی دەداتەوە و دەڵێت بۆت دەسەلمێنم کەوا داپیرت کەسێکی خراپە، هەروەها هۆکاری هەموو ئەو شتانەشە کە بەسەرتان دێت، پێشتریش ویستوویەتی بتکوژێت چونکە لێت دەترسێت، دەڵێت بۆت دەسەلمێنم و تۆش دەبێت باوەڕم پێ بکەیت و فەرمانەکانم جێبەجێ بکەیت، لەو کاتەدا داپیری هالە بارودۆخی خراپ بوو قسەی لەگەڵ خۆی دەکرد، دەڵێت کەوا هەموویان دەکوژێت، دەچێتە چێشتخانەکە و ڕۆنەکە گەرم دەکات. پاشان دەچێتە لای هالە لە ژوورەکەی تا ڕۆنە گەرمەکەی بەسەردا بکات، بەڵام دەبینێت هالە نییە و ئەو جنەیە کە دەستی بەسەریدا گرتووە، تاکو بەو شێوەیە بۆ هالەی بسەلمێنێت کە بەڕاستی داپیری دەیەوێت بیکوژێت. هالەش لە گۆشەیەکی تر دانیشتبوو، بەڵام داپیری نایبینێت. بەو شێوەیەش دەتوانێت هەموو شتێک بە چاوی خۆی ببینێت و باوەڕ بە جنەکە دەکات. هەمان ڕۆژ، سەلیم ئەڵقەی هاوسەرگیری پێشکەشی عەزرا دەکات و بڕیاری هاوسەرگیری دەدەن. ئیبراش لە دەنگی کچەکەی خەبەری دەبێتەوە، دەڵێت عەزرا دووبارە گەڕاوەتەوە خانووەکە. دەنگی کچەکەی لە چەکمەجەکانەوە دێت، کاتێک دەیکاتەوە دەبینێت ئێسقان و دوو چاوی تێدایە، زۆر دەترسێت و کچەکەشی دەڵێت نایەوێت کەوا عەزرا بێتە نێوانیانەوە، لەلایەکی ترەوە سەلیم دەگەڕێتەوە ماڵەوە و دەخەوێت، لەپڕ هەڵدەستێت و دەڕواتە دەرەوە، دەچێتە دوکانێکی زێڕنگر و هەرچی زێڕ و پارەی لێیە دەیبات. هەموویان دەکاتە نێو فەردەیەکەوە و پاشان دەیانخاتە ئاوێکەوە. پاشان خەبەری دەبێتەوە و پێی وایە خەونی بینیوە، بەڵام دەبینێت ئەو فەردەی پارە و زێڕەکەی تێکرد لە تەنیشتیەوەیە. ئینجا دەچێت و لە ڕێی کامێرای چاودێرییەوە دڵنیا دەبێتەوە لەوەی کە ئەو کارەی کردووە، بەڵام بیری نەدەهاتەوە زێڕ و پارەکانی خستۆتە کوێوە. هالە دەچێتە ژێرزەمینی ماڵەکە، وێنەیەکی باوکی دەدۆزێتەوە کە پێش ئەوەی لەدایک ببێت باوکی دیار نەماوە، جادووێک دەخوێنێت و دەڵێت دەیەوێت پورە عەزرای لە بری باوکی دیار نەمێنێت. لەلایەکی تریشەوە سەلیم دەچێتە لای فاڵچییەک تاکو شوێنی زێڕەکان بزانێت، لەنێو ئاوەکەدا جنێک بەدیار دەکەوێت و ناوی عەزرا دەهێنێت، بەڵام شوێنی زێڕەکەی بە تەواوی پێناڵێت. کاتێکیش سەلیم هۆشی دێتەوە دەبینێت دایک و براکەی لەگەڵن لە ژوورەکەدا، دەشبینێت زێڕەکەی خستۆتە ناو تەوالێتەکەوە. دەچێت تاکو زێڕەکە دەربکات بەڵام لە کاتی دەرکردنیدا دەستی ڕادەکێشرێتە نێو تەوالێتەکە و ناشزانێت چی ڕایدەکێشێت لەو کاتەدا دیسان دایکی دەردەکەوێتەوە و پێی دەڵێت کەوا ئاگادارم کردبوویتەوە دەربارەی عەزرا بەڵام گوێت لە هیچ نەگرت و بڕیارت دا هاوسەرگیری لەگەڵ بکەی ئێستاش دەبێ باجەکەی بدەیت لە هەمان کاتدا هالە خەبەری دەبێتەوە و وێنەیەک دەبینێت بەدەستیەوە کە وێنەی داپیرە و باپیریەتی لەگەڵ دایک و باوکی، پاشان لە ژوورەکە دەردەچێت و دەبینێت هەموویان لەسەر قەنەفەیەک دانیشتوون وەک چۆن لە وێنەکەدا بوون، بە هەموویان دەیگرن و دەیبەنە جیهانێکی تر، لەوێ چەندین کەسی ترسناک دەبینێت، خزمەکانی دەبینێت کە پێی دەڵێن تۆش یەکێکیت لە ئێمە، ئینجا پورە عەزرای دەبینێت کە پارچە قوماشێک بەسەر ڕووخساریەوەیە، لەو کاتەی دەستی لێدەدات دەبینین لە ڕاستیشدا بە دیاریەوەیە و دەستی لێدەدات، هەروەها عەزراش خەونی بە هەمان شتەوە دەبینی کە هالەی تێدابوو. ڕۆژی دواتر عەزرا دەبینێت ئەنگوستیلی هاوسەرگیریەکەی جیاوازە و شێوەی زۆر گۆڕاوە پاشان دەکەوێتە سەر زەویەکە و کەسێکی نامۆ دەبینێت کە هێرشی دەکاتە سەر پاشان لەپڕ دیار نامێنێت لەلایەکی تریشەوە ئەو جنەی دەستی بەسەر هالەدا گرتووە پێی دەڵێت دەزانێت کەوا کەی باوکی دەگەڕێتەوە ماڵەوە بەڵام بەو مەرجەی ڕوخساری بووکەڵەکەی ببڕێت. هالەش بە قسەی دەکات تاکو وەڵامەکەی دەست بکەوێت. جنەکە پێی دەڵێت باوکت زۆر بە زوویی دەگەڕێتەوە. لە پڕ لەو کاتەدا لە دەرگاکە دەدرێت و کاتێک هالە دەچێت دەبینێت باوکی لە بەردەم دەرگاکەیە و گەڕاوەتەوە. لەو کاتەشی عەزرا دەگەڕێتەوە دایکی و خوشکەکەی چاوەڕێین. دەیگرن و دەرزییەکی بێهۆشی لێ دەدەن. دەردەکەوێت کە باوکیان ماوەیەکی زۆر خەریکی سیحر و جادوو بووە و چەندین جنیشی لە ژێر دەستدا بووە، بەڵام هەموویان ڕقیان لێی بووە. هەروەها چەندین لاشەی خەڵکی گوندەکەی سووتاندووە و بەکاری هێناوە بۆ ئەنجامدانی سەحر، جادوویەکی لەسەریان خوێندووە و داونی بە خەڵکی دیکە، هەر ئەوەش بووەتە هۆی بڵاوبوونەوەی شێرپەنجە لەنێو خەڵکی گوندەکەدا، تا ئەو کاتەی باوکی هالە نەخۆش کەوت، هیچ کەسیش نەیدەتوانی چارەسەری بکات، هەر بۆیە باوکی بڕیاریدا لەگەڵ شەیتان ڕێک بکەوێت تاکو چارەسەری کوڕەکەی بکات لەو شێرپەنجەی تووشی بووە، بەڵام ئەو ڕێککەوتنە نرخی خۆی هەبوو. بڕیاریاندا قوربانی بە عەزرا بدەن، بەو شێوەیە دوای چەند مانگێک باوکی هالە وردە وردە نەخۆشیەکەی نەما، کاتی قوربانی کردنی عەزرا بوو، باپیرەی هالە پێویست بوو جادووێکی لەسەر بخوێنێت و پاشان بە چەقۆ بیکوژێت، بەڵام داپیرەی هالە لەبری کوشتنی عەزرا باوکی کوشت، لەبەر ئەوەی کە قوربانیەکی تریشیان بۆ شەیتان کرد، بڕیاریدا تۆڵەیان لێ بکاتەوە، هەر بۆیە باوکی هالەی زیندانی کرد بە درێژایی ئەو ساڵانە، بەو شێوەیەش هالە لەدایک بوو جن دەستی بەسەردا گرت تاکو تۆڵەیان لێ بکاتەوە، لەو کاتەشدا دایک و داپیرەی هالە عەزرا ئامادە دەکەن تاکو بیکەنە قوربانی، چونکە ئەم جارە ئەگەر نەیکەنە قوربانی ئەوا هالە و باوکی بۆ هەمیشە ون دەبن و دیار نامێنن، هەموویان کۆ دەبنەوە و هەمان جادوو دەخوێنن بەسەریدا، هالە دێت تاکو عەزرا بکوژێت بە چەقۆیەک، بەڵام لە کۆتا ساتدا دەڵێت کەوا زۆری خۆش دەوێت، هەر بۆیە خۆی دەکوژێت لەبری پورە عەزرا. جنەکەش بڕیار دەدات تۆڵەیان لێ بکاتەوە، لەبەر ئەوە لەوێدا دایک و داپیرەی دەکوژێت، باوکیشی دووبارە ون دەبێتەوە و کەس هیچی لەبارەوە نازانێت، لە کۆتاییدا لاشەکانیان لە خانووەکەدا دۆزرانەوە، دیار بوو کە هالە خۆی کوشتووە بە چەقۆیەک، بەڵام لاشەی دایک و داپیرەی هیچ نیشانەیەکی پێوە نەبوو و نەدەزانرا هۆکاری مردنەکەیان چییە، بەو شێوەیەش تەنیا عەزرا لەو خانەوادەیە بە زیندوویی مایەوە، پاش چەند مانگێکیش لەو ڕووداوە عەزرا هاوسەرگیری کرد و منداڵێکی بوو کە ناوی لێنا هالە. بەم شێوەیەش فیلمەکە کۆتایی دێت دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن سپاس بۆ بینەربوونتان.